دیمەنی ناوجەرگەی بازاڕی ناحیەی چوارقورنەیە. خراپی و پڕچاڵ و چۆڵی شەقامی ناو بازاڕی چوارقورنە هاوڵاتیان و شۆفێرانی نیگەران کردووە. دەڵێن بەهۆی خراپی شەقامەکە ئاستەنگی هاتوچۆ دروست بووە و دیمەنێکی ناشرینیشی با ناو بازارەکە بەخشیوە. باوەڕکە چەند ساڵێکەوە ناو بازاری چوارقورنە، یعنی ئەوە ناوجەرگەی بازارە، بەڵام بەڕاستی حتا بڕی زادێ شوێرانە، یعنی چەند جار داواکاریمان کردووە، بەڵام هەر یعنی وە دەدەن بەڵام هیچ جێبەجێ ناکرێت. یعنی ئێستا ئەوەی کە دەیبینیەوە هەموو بە خۆمان چاکمان کردووە، هەر هەمووی باوەڕکە ئەو پێش دوکانە چەند جار بە خۆمان چاکمان لەسەر تێچووی خۆمان. بەڕاستی یعنی سیمایەکی زۆر ناشرینی بەناو بازاری چوارقورنە بەخشیوە، یعنی خەڵکی شاری تر دێ باوەڕکە بە تایبەتی زستانە یعنی ناتوانێت یعنی لەو بەر بچەوە بەر. مەداوامانەیە ئەو کەند و جۆمانەی ناو بازاری یان بۆمان خیرکەن یان بۆمان چاکەن، ئێمە بخۆمانە و دوکانانە بەردەمی دوکان جادەکان قیتاڵ ئەوەی دەکەین، چاوڕێژ دەکەین و سەبی دەکەین. باوەڕ بێ ئێستا ئەمن دوێنێکە ینی منداڵەکان میناون بۆ لای دکتۆری کە عملیات بوو، لەوەی بێ ئازارەکەی زۆر زۆر دروست بوو، زیاتر نەگۆی چارەسەری بکرێت لەبەر تاسە و قەڵت خۆبی. پەیوەندیمان کرد بە سەرۆکی شارەوانی ناحیەی چوارقورنەوە، بەڵام بە پاساوی نەبوونی کات ئامادە نەبوو لەسەر ئەو بابەتە قسە بکات. چالاکێکی ناحیەی چوارقورنەش دەڵێت بەو سیمایەی ئێستا هەیەی چوارقورنە لە گوندێکی گەورە دەچێت نەوەک ناحیەیەک. هاوکات لایەنە پەیوەندیدارەکان با کەمتەرخەم و خەمسار دەزانێت لا گرنگیدان با خزمەتکردنی ناحیەکە. بەداخەوە ئەمە چوارقورنەیە، سیمای لە شارێک ناچێت کە شارێک بێ، زیاتر لە گوندێکی گەورە دەچێت. ئێرە کلیلی دەواازەی ڕاپەڕینە، بەڕاستی ئەوە پرۆژە و خەدەماتی زۆر بکرەوە، بەڵام تەنها کاتی هەڵبژاردنە کۆمەڵی پرۆژە و بەنیۆچڵی دەکەن، دواتر دو هەڵبژاردن بەجێ دیڵن. ئەنانی خەڵکی چوارقورنەی باجی زۆری داوە لەسەر مەسەلەی ڕاپەڕین و ئەمانە، بەڵام بەداخەوە خزمەت نەکراوە. بەرپرسانی ئەم دەڤەرە بە تایبەتی سنووری چوارقورنە و ڕانی و ڕاپەڕین زۆر خەمساردن لە ئاست خزمەتکردنی هاونیشتیمانیان. جێگای ئەسەفە بەڕاستی خەڵک هەموو ئەو دەنگ و ئەو خزمەتێک بە عیزبیدا ئەوە ئەنجامەکەی بوو کە لە بەرامبەرەوە هەرچی پرۆژەیە وەک تەوتینەکەی لێ هات پشتگوێ کرا و کار بۆ قسانە نەکرا، بۆ کردە و قسان نەکرا کە پێش هەڵبژاردن بە خەڵکیان داوە. چوارقورنە لە ساڵی 1961ەوە ناحیەیە و سەر بە ئیدارەی سربەخۆی ڕاپەڕینە. هاوڵاتیان و چالاکانی سنوورەکە دەڵێن گەرچی ساڵانێکی زۆرە چوارقورنە ناحیەیە، بەڵام وەک پێویست خزمەت نەکراوە و لایەنە پەیوەندیدارەکان پشتگوێیان خستووە. تەنانەت شەقامێکی باشیش بە ناو بازارەکەی بەڕەوان نابینن. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، چوارقورنە.